ناوچەی ئێرە پرژە زۆر خۆشە ئەمە لەگە بەرادە ناوڕاتین لە بۆ ئێرە لە بۆ ناو بەفرێ بەڕاستی هاوینان بەفر زۆر خۆشە مەسەلەن لە خواری گەرمەیە ئێستا من هەولێر هاتینە لێرەش بەفر ئێستا زۆر سارد بە خۆتان دەزانن زەوەکەشی خۆشە و بەڕاستی لەو مانگەی بێنا بەفرێگە لە خۆشە منتیقەشی زۆر خۆشە هیوادارم حکومەت پەرەی پێ بدات لە ڕووی گەشتیاری و ڕێگاوبان زیاتر پەرە پێ بدە لە بڕۆی خەرێک گەشتاری زیاتر ڕووی لێ بکاتن ئەمڕۆکە لە گوندی پڕژێ جەوەکی زۆر خۆشە بەڕاستی کە دەچنە سەریان خەرک ڕووی لێ دەکاتن ئێستا ئێرانە خۆشین جەویە زۆر فێنکە پێویستە ئێرە بپارێزرێ ژینگە پیس نەکە ئەو خەڵکاین دێت ئێرانە کە ئەشیاکەی کە ناخواش ناخواردن ئەشیاکەی ناو زلفەچی دەکات لەگە خۆی بووەتەوە لە جێکی دای بنێکە شارەوانی هەریگرتەوە ئێرە بکرێتە گەشتیاری جێکی خۆش بی وبی ئەو خەڵکەکە ڕووی لێ دەکا لێ بێزار نەبی خۆشەویستان ئەوەی بینیتان راپۆرتێک بوو هاوکارمان ئازاد ئۆمەراوەیی لە هاوینە هەواری بەفراوی پرژێ لە دەڤەری باڵەکایەتی بۆی ئامادەکردبووین کە لە وەرزی گەرمی هاویندا بەشێ لە هاوڵاتیان بۆ بەسەربردننی کاتەکان و بۆ وەرگرتنی چێژ هەم لە فێنکی ئەو شوێنە و لە سروشتە جوانەکەی سەردانیەوەکەن زۆر سپاس بۆ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی.